اندامانی باڵوێزخانەی کۆماری ئیسلامی ئێران کە خۆنیشاندەران پێیان وابوو ئەوان لە بنکەی سیخوڕی جاسوسی تروریستی کۆماری ئیسلامی کۆبوونەتەوە فیلم هەڕدەگرن تا ناسنامە و هۆڤیەتی خەڵکەکە بناسن. بەڵام خەڵکەکە ماژە بەوە دەکەن کە ئێرە تارانیا ئێران نییە کە ئەوان بۆ گرتووخانەی کەهریزەک بەڕێ بکەن، بەڵام ئەوان لە بەرانبەر تووڕەیی و قینی پەنگ خواردووی خۆنیشاندەراندا لە ڕاستیدا زەبوون و داماون. ئەوڕۆ ڕێکەوتی نۆی مانگی مەی 2010 زاینی لە بەردەم باڵوێزخانەی کۆماری ئیسلامی ئێران لە پاریس بە سەدان کەس لە ئێرانی ئازادی خوازەکان لە کوردەکان بەمبەستی مەحکومکردنی سیاسەتی لە داردانی کۆماری ئیسلامی ئێران بە تایبەتی لە داردانی چوار تێکۆشەری کورد کە سەر لە بەیانی ئەمڕۆ لە گرتووخانەی ئەڤین پێکهاتبوو ناڕەزایەتیان دەربڕی لە بەردەم باڵوێزخانەی کۆماری ئیسلامی ئێران. وەکو دەبینین ڕۆژی یەکشەممەیەوە پۆلیس غافڵگیر کراوە، هەر بۆیە بەشێکی بەرچاو لە خۆ نیشاندەران لەلایەن پۆلیسی وڵاتی فەرەنسا لە شاری پاریس دەست بەسەر کران کە پاش لێپرسینەوە و لێکۆڵینەوەیەکی کورت بەڕێزەوە هەموویان ئازاد دەکرێن. هەروەها دەبینین کە کارگێڕانی باڵوێزخانەی کۆماری ئیسلامی ئێران وێنە لە ئێمە هەڵدەگرن، ئێمەش دیمەنی ئەوان دیمەنی نامەبارەکی ئەوان لە ڕاستیدا هەڵدەگرین، بەڵام بەبێ ئەوەی هیچ ترس و خۆفێکمان هەبێت ئەوڕۆ ڕێپۆرتاژێکی تێر و تەسەلمان لە ڕێپێوانی ئەوان بۆ ئامادەکردن. هەروەکو دەبینن پۆلیس بە شێوەیەکی چڕووپڕ لێرە و لە دەوروبەری باڵوێزخانەکە ئامادەیە ڕێپێوانەکە لە کاتژمێر شوارەوە دەستی پێکرد کە ئێستا نزیک بە کاتژمێر حوتی سەر لە ئێوارەیە و وردەوردە خەڵکەکە دوای دەست بەسەرکردن لەلایەن پۆلیسی فەرەنسەوە بەرەو شوێنێکی دیکە ڕاگوێزراون و ڕێپێوانەکە بەکردەوە کۆتایی پێهاتووە. خەڵک بە وتنەوەی دروشمی نەمان بۆ دیکتاتۆر خامنەیی قاتڵ و مرۆڤ کوژە ئەم جنایەتەی کۆماری ئیسلامی ئێرانیان مەحکوم کرد و ڕایانگەیاند کە باڵوێزخانەی کۆماری ئیسلامی ئێران لە ڕاستیدا بنکەی سیخوڕی جاسوسی و تروریستیە. یەکێکی دیکە لە بەشداربووانی ڕێپێوانی ئەوڕۆ کچە کوردێکە بە ناوی ڕۆژانی دیباچی یا قەتاری. ڕۆژان، بۆچی لە ڕێپێوانی ئەوڕۆدا بەشداریت کردووە؟ شتێکی زۆر زۆر گرنگە بۆ گەری ئێمە، چۆن ڕۆڵەکانی خۆمانن کە ئەو ڕۆڵە سێدارە دراون کە ئێمەش دەبێت هەرچی لە دەستمان بێت بۆیان بکەین کە ئەو جیانە
او مردنا بي بانقنا بي رجاي وان دريجي هبه رجاي وان دريجي بيني نواك وزيفة معنا مقاهاتونا هزبا چي دا كيكا نش جيراوي دا زبسر نكراوي والله من اگر جيراباشم زور زور بإفتخاره بسر بنگا ودكس منوية تون لبر حقي خومان لبر حقي او زواناني كجيراون اما خومان خوبشانداني كمان رو برد انجام داوا بي بانكي دولتي بلام پیویست جنب که آواندا، او مسئله جورک نوا، با عنوانی کشوری که آزاد دوتنان یارم تی ایم بدن که او اعدامو فرسی. زور باشه. سپاس لئوا. یکی دیگر از شرکت کنندگان در تظاهرات امروز در برابر سفارت جمهوری اسلامی ایران در اعتراض به حکم اعدام زندانیان سیاسی که امروز تاریخ 9 می در تهران به وقوع پیوسته خانم رؤیا حسن به عنوان یک فعال حقوق بشر هدف از شرکت در چنین حرکت اعتراضی چیست رؤیا خانم؟ هدف اینه که بیشتر از این انسان‌ها جوان‌های ما کشته نشن. ما نمی‌دونیم وقتی که اصلا به چه دلیلی به چه حقی به چه حقوقی اینها انسان‌های بیگناه جوان‌های ما رو می‌کشن و بعد اون وقت میان اینجا خیلی راحت نشستن بعد فکر میکنن که مثلا ما هم هیچی نمیگیم. نه، بالاخره توی مملکت‌های آزاد حداقل اگر در مملکت خودمون نمیتونیم کاری کنیم، در ایران متاسفانه در کشورهای دیگه انقدر حق و حقوق درست هست، حقوق انسانی، که حداقل ما بتونیم در مقابل حق‌های خودمون دفاع کنیم و بتونیم حرفمون رو به همه جهان برسونیم. واقعا امروز وقتی که این خانم این همه این اعدام ها اینجوری کشته میشن به چه دلیل؟ چرا؟ واقعا چه معنی داره؟ چه حقی؟ و حتی الان شما نگاه کنین برداشتن مردم ما رو بردن دوباره، دلیلی نداره که. شما جهت مخالفت با حکم اعدام کلن به تظاهرات امروز اومده؟ بله. بسیار سپاسگزارم. Thank you.